بەڕێزان خانەوادەی سەربەرزی هەڤاڵ شۆڕش هەڤاڵان دۆستان بەخێر بێن بۆ چوارەمین ساڵیادی کۆچی دوایی هەڤاڵ شۆڕش. دەستپێکی مەراسیمەکەمان بە خولەکێک گۆستان بۆ گیانی هەڤاڵ شۆڕش و هەموو شەیدانی ڕێگای ئازادی. بێگومان ئێستا لە هەر کاتێک زیاتر ئێمە پێویستمان بە هەڤاڵ شۆڕشە، پێویستمان بە قەڵەمەکەی هەڤاڵ شۆڕشە، بەداخەوە کە ئەو لەگەڵمان نییە، بەڵام فکر و هزری هەڤاڵ شۆڕش لەگەڵمان بەردەوامە. هاوڕێیانی هەڤاڵ شۆڕش کە سوکارە سەربەرزەکەی هەموو لایەکتان بەخێر بێن. بەداخەوە ئەمڕۆ لە بۆنەیەکی زۆر خەمناکە کە کۆچی دوایی هەڤاڵ شۆڕشە هەمومانی لێرەدا کۆ کردوێتەوە. ئەوەی لێرەدا سەرەتامەوە بڵێم وەفاداری هەموو هەڤاڵان و هاوڕێبازانی شۆڕش گەورەترین هێزی معنەویە لە پشتی من و خانەوادەکەی. چەندە ئێمە پەیوەست بین بە ڕێبازەکەی هەڤاڵ شۆڕش، چەندە وەفادار بین بەرامبەر بە ڕێبازەکەی هەڤاڵ شۆڕش، هێشتا کەمە کە هەڤاڵی کە ئەم ڕێبازە هەڤاڵ و هاوسەنگەرانی هاوشێوەی شۆڕش و ئەم هەڤاڵانەی پەروەردە کردووە کە 4 ساڵە بە بەردەوامی بە هەموو شێوەیەک پاڵپشتی معنەوی و پاڵپشتی فکری ئێمە بوون بۆ دەقەیەک ڕێبازەکەی شۆڕش و شۆڕشیان لە یاد نەکردووە. بە بێگوێدانە ئاقلێتی کلاسیکی کۆمەڵگا هەموو ئەو لەمپەر و زۆری و زەحمەتیانەی تێپەڕان هەمیشە پاڵپشتێکی گەورەی معنەوی بوو لە پشتی من، هەمیشە دەستی منی گرتووە و لە هەمان کاتە ئەمە هەوڵی داوە درێژی بکاتەوە بە ناو خێزانەکەی خۆی بۆ ناو هاوڕێکانی خۆی و هەموو ئەوانش کە شۆڕشیان ناسیوە پێم وایە بێشایەتی ئەوە بۆ شۆڕش دەدەن و لە کۆتاییە شۆڕش چۆن لە ژیاندا گەورەترین شانازی بوو بۆ ئێمە، مردنیشی گەورەترین مەدالیای شانازی بوو بۆ من، بۆ خێزانەکەی، بۆ هەموو هاوڵێ و هەڤاڵان و هاوسەنگەرەکانی. دەستان خۆش بێ و بەخێر بێن سەر و سەرچاو. بێگومان ئێستا کە لە چوارەمین ساڵیادی هەڤاڵ شۆڕش داوەستاوین، هەمومان دەزانین تێکۆشانی هەڤاڵ شۆڕش، خەباتی هەڤاڵ شۆڕش بۆ ئازادی، خەباتی هەڤاڵ شۆڕش بۆ هاوسەنگی ڕێگەزی، خەباتی هەڤاڵ شۆڕش بۆ پێشخستنی قەڵەمی ئازاد لە باشووری کوردستانە، خەباتی هەڤاڵ شۆڕش بۆ پێشخستنی دیموکراتی لە ناو سیستەمی سیاسیە، خەباتی هەڤاڵ شۆڕش بۆ تێکۆشان ڕوبەڕووبوونەوە دژی گەندەڵی، دژی ستەمکاری چەندە بۆ ئێمە زەرورە. کاکە شۆڕش لە سەرەتای دامەزراندنی کۆمپانیای چەترەوە وەکو کەسێکی بێر و ئازا و نیشانکردنی گەندەڵەکان و ناحەقەکانی ئەم میلەتەی بە پێنووسەکەی ئەڕازاندەوە. کاکە شۆڕش لە سەرەتای دەستپێکی کۆمپانیای چەترەوە توانی قۆناغەکان ببڕێتە ئەو قۆناغی کە بوو بە سەرنووسەرێکی پێشکەوت و لێهاتوو بتوانێت لە پاش خۆی مەکتەبێک دابمەزرێنێ کە ئەو مەکتەبە هەر ساڵ لەم بەروارەدا بێنەوە سەر مەزارەکەی پێی بڵێنەوە ئێمە قوتابیەکانی تۆین، ڕۆژانە لە مەکتەبەکەتە قوتابی دروست دەبێت. Ziyeti bir davali bir zor spaslar erkek falan. Roz spaslar rozleka. Ziyeti bir ses çawakan hoştan başka bir ses.